ماوەیەکە لەلایەن هەندێک لە بەرپرسانی پارتە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستانەوە پرسی دوویدارەی لە هەرێمی کوردستان دەوروژێنرێ و بە جۆرێک لە جۆرەکانیش پشتگیری لێدەکرێت. چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و چاودێرانی سیاسی لە دەڤەری گرمیان باسکردن لە دوویدارەی لە هەرێمی کوردستان بە زەنگێکی مەترسیدار لە قەڵەم دەدەن. پرسی دوویدارەی هەتا کوێستاکە بە شێوەیەکی فەرمی لە شوارچێوەی دامەزگەکانی ڕاگەیاندنە. بەڵام پێم وایە ناکاتەوە ئاسی زارەیی کە ئەو دوویدارەی لەوە زیاتر کە هەیە قوڵتر بێتەوە، چونکە پرسی شرعیت بۆ هەردوو لا دروست دەبێت. ئەو شرعیتە بەڕاستی هەردووان ناتوان بێ یەکتر دابین بکرێت. پێم وایە ئەو دوویدارەی وەکو دۆخانی جاران دووبارە نابێتەوە. بەڵام شتێکیشە ناشرینە دۆخانی وەزعی جارانمان و پێشترمان بیردەخاتەوە، هیواداری نەگاتە واستەیە، چونکە لە ڕاستیدا هەنگا بەرەو پێشەوە باشتر لەوەی هەنگا بەرەو دوا بنرێ. بێگومان ئەوە ینی کێشەیەگە بەحەقەت نابێت لایەنە سیاسیەکان بەتایبەتی حزبە دەسەڵاتدارەکان ڕێگە بدەن بەوەی جارێکی تر دوو ئیدارەی لە کوردستان دروست بێت. لەبەرەوەی ئێمە هەموو خەڵکی کوردستانیش ئەزانێ کە دوو ئیدارەی چەنێ لایەنی خراپەی بوو بۆ سەر بەرەو پێشبردنی بزوتنەوەی نیشتیمانی کوردستان و هەم بۆ خەڵک و هەم بۆ حکوومەت و هەم بۆ هەموو لایەنە سیاسیەکان خۆیانیش. یعنی ئێمە زۆر جار وەکو کورد تووشی ئەو گرفتە بووین. بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە پرسی دوویدارەی زەمانی نەگریسی شەڕی ناوخۆ بە بیر کۆمەڵانی خەڵکی کوردستان دێنێتەوە. هاوکات داواش دەکا ئیدانەی ئەو بەرپرسانە بکرێ کە پرسی دوویدارەی دەوروژێنن. بێگومان پێشتر ئەزموونی دوویدارەیمان بینیوە، یەکێک لە هەرە مەترسیدارترین ئەو خاڵانەی کە دەستی بۆ ببرێ دەستبردن بۆ دوویدارەی زۆر مەترسیدارە لەسەر بارودۆخی سیاسی ئابووری کۆمەڵایەتی لە هەرێمی کوردستان. بۆیە ئێمە بە هیچ جۆرێک و بە هیچ شێوەیەک لەگەڵ ئەو پرسەنین و وروژاندنی ئەو پرسەش نین. پێویستە هەر کەسێک ئەو پرسەی وروژاند ڕێگەی لێ بگیرێ و تاین بکرێت، چونکە وروژاندنی پرسی دوو ئیدارەی مەترسی دووبارە بوونەوەی شەڕی ناوخۆی بەرهەمهێنێ. وروژاندنی پرسی دوویدارەی لە هەرێمی کوردستان لەلایەن بەرپرسانی هەندێک لە پارتە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان لە کاتێکدایە کە ساڵانێکە کۆمەڵی قەیرانی داراوی سیاسی بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.